کۆمپانیای مایا سەر بە گروپی کۆمپانیاکانی قەیوان کە ماوەی چەند ساڵێکە لە بواری پەروەردە و فێرکردن کار دەکات لە سەرئاستی پارێزگای سلێمانی لە ڕیزبەندی ناوەندەکانی خوێندنی ناحوکمی پلەی یەکەمی بەدەست هێناو لەلایەن وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێم خەڵاتی ڕێزلێنانی پێبەخشرا. بەڕێوەبەری جێبەجێکاری گروپی کۆمپانیاکانی قەیوان دەڵێت بەدەستهێنانی ئەو پلەیە بەرپرسیارەتیەکی گەورە و هەنگاوی زیاتر دەنێین بۆ پێشخستنی پەروەردە و خوێندن لە کوردستان. کۆمپانیای مایا سەر بە گروپی کۆمپانیاکانی قەیوان یەکێکە لەو کۆمپانیانەی کە لە بواری پەروەردەدا کار دەکات چەند ساڵێکە. ئەم سوپاس و پێزانین و هەڵسەنگاندنەی کە لەلایەن وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمی کوردستانی بەڕێزەوە ئەنجام دراوە بۆ ئێمە ئەوەمان پێدەگەێنێ کە ئەلحەمدوللیلا کارەکانمان لە ئاستێکی زۆر باش بە شێوازێکی زۆر باش و ڕەزامەندی هەم حکوومەت و هەم خەڵک و هەم دایک و باوکی ئەو خوێندکارانەی کە لەلای ئێمە دەخوێنن بەدەستهێناوە. چۆن گەیشتن بەسەرکەوتن کارێکی قورسە و ئاسان نییە، ئاوهاژمانەوە تێیدا هەم کارێکی قورسە و ئاسان نییە. بۆیە ئەمە ڕاستە خەڵاتەکە چەند دڵخۆشمان دەکا ئەوەندەش بەرپرسیارەتیمان بۆ دروستەکە لە بەرامبەر ئەوەی کە چۆن بتوانین پارێزگاری لەو مووقع عبکەین کە نێڵین هەمیشە بەرەوسەر و بەرەو کاری باشتر هەنگاو بنین و بچینە پێشەوە. ڕێزلێنانەکەی وەزارەتی پەروەردەی هەرێم بۆ هەر یەک لە خوێندنگەی بەریتانی نێودەوڵەتی سلێمانی و کوردجنەی سوپەیماگای کۆمپیوتەری سلێمانی بوو کە سەر بە گروپی کۆمپانیاکانی قەیوانن. بەڕێوەبەری پەیمانگاکە دەڵێت ئەمە چەندین جارە لەسەر ئاستی پارێزگای سلێمانی پلەی یەکەم بەدەست دەهێنین. پیرۆزبایی لەسەر جەمستافی مامۆستایان و ئیدارە و فەرمانبەران و خوێندکارانی پەیمانگای کۆمپیوتەری سلێمانی ناحکومیەکەین کە بۆ ساڵی شەشەم و حەوتەم لەسەر یەک پلەی یەکەمانێناوە لەسەر ئاستی پارێزگای سلێمانی بۆ هیوایی بتوانین لە ئایندەدا پەرە بین بەمە و ئەوە بکەینە ئەمری واقعیق بۆ بەرەو پێشچوونی بواری تەکنەلۆژی لە هەرێمی کوردستاندا. سێ بەشی گەورەی کۆمپانیای مایا پلەی یەکەمی هێناو لەسەر ئاسی ئەکادمی لە شاری سلێمانی، خوێندنگەی بەریتانی نێودەوڵەتی، خوێندنگەی کوردجینیەس و هەروەها پەیمانگەی کۆمپیوتەری سلێمانی. هەڵبەتە ئەم بەدەستهێنانی پلەی یەکەمیە لە خۆڕانایەت بە ئەرکوماندووبوونی هەموو ستاف و یاریدەدەری مامۆستاکان و دەستەی کاژێڕی ناوەندەکانەوانە بەدیهێنراوە. گروپی کۆمپانیاکانی قەیوان جگەلەوەی لە بواری خزمەتگوزاری و نیشتەجێبووندا کار دەکات هاوکال لە ڕێگەی کۆمپانیای مایەوە لە بواری پەروەردە و فێرکردندا جێدەستی دیارە و لە ئێستاشدا زیاتر لە 10,000 خوێندکاری لە ناوەندەکانی خوێندنی سەر بە کۆمپانیاکە هەیە. هەروەها لە پلانی داهاتوویاندا لە بوارە جیاکاندا خزمەتی زیاتر پێشکەش بکەن. هێمن کەمال، کورساد نیوز، سلێمانی.